سڵاوتان لێبێت، ئەم کاتتان باش. لە بەرنامەیەکی دیکەی چاودێر لەگەڵتانم بەڕێزان. ئەمڕۆ بەرنامەی چاودێر لە گەڕەکی ڕەحیماوایە و تەرکیزەکەینە سەر تەواوی ئەو خۆراکانەی کە لە ناو فرۆشگا و مارکێتەکاندا بوونی هەیە. ئایا ئەو خواردنانەی کە لە ناو مارکێتەکان یاخود لە ناو مۆڵەکان ئەفرۆشرێ و ئامادە ئەکرێ لە ڕووی تەندروستیەوە شیاوە؟ دکتۆر لە دەستپێک پێم خۆشە بۆم ڕوون کەیتەوە بۆچی ڕاستەوخۆ دەستە بۆ ئەمانە برد، ئەمانە هیچ هۆکار یاخود هیچ؟ وەڵا ئەمانە لەبەرئەوەی ڕۆژانە بەکاردێ. باشە. هەیە بەعزان لە بیریان ئەچێ. باشە. تێگەی ئەمانە مایۆنیزە. باشە. ئەم مایۆنیزانە دایمەن ئەمێنێتەوە لەسەر ڕەفەکان. فە بەعزجار ئەوەیە هەیە کرێکارەکە لە بیری ئەچێ. ڕاست. یا مەسەلەن ماوەکەی کەم ماوە. تێگەی؟ باشە. ئێمەش لەبەرئەوە تەئکید دەکەین یەک لەسەر ماوە بەسەرچووەکەی، دووش بزانین شوێنەکەی ئەسڕێتەوە یا ناسڕێتەوە. هەستم کرد وات لێ کرد بۆی بسڕێتەوە. وتم بزانم سڕێتەوە ئەمە. ئێمە ئێستا ئەمە هەمووی کۆکەینەوە، حجزی ئەکەین. ئیتلاف ئەکرێ. ئێمە نموذەجێک ئەنێرین بۆ موختەبەر. باشە. لە موختەبەر با قەرار بدرێ ئەو کاتە ئێمە ئیتلافی ئەکەین. تێگەشتم. باشە. دەستتان خۆش بێت. بانگ کوڕەکان کە با هەمووی ئیتلافی بۆ بکەن. بەڕێزان هەر خواردنێک کە کۆدی expire ەکەی کاڵ ببێتەوە، تیمەکانی تەندروستی دەیبەن بۆ چکلێت بوو. مادەی چکلێتە، بەس ناو شەریکەکەی نالین. ئێمە ئەینێرین بۆ پشکنین بۆ تاقیگا، بۆ تاقیگا ئەینێرین. ئەو کاتە خلال 3 ڕۆژ پێمان ئێمە بۆ خواردن ئەبێ یان نابێ. ئەگەر شیاویش نەبێ؟ ئەگەر شیاو نەبێ ئێمە دێ ئێمە ئیستا هەمووی حجز دەکەین. باش. ئەو مادەی هەمووی حجز دەکەین. ئەو کاتە نەبێ هەمووی ئەینێرین ئەیسوتێنین بۆ تەمەر هەمووی فڕێ ئەدرێوە تا هەر بابەتێک expire ەکەی کاڵەوە بوو، بەپێی مەرجی تەندروستی کەرکوک بەشی چاودێری سەرجەم ئەو خۆراکانەی کە بسڕێتەوە دەستی بەسەر ئەگیرێ. سەرەتا پشکنینی بۆ کرێ، بەڵام دوای ئەوە دەستی بەسەر ئەگیرێ. لەگەڵتان بەردەوام ئەبم. ئەو چکلێتانە سڕێتەوە سامی حجزەکەی نێنێنین بۆ مختبر. مستەفا تەلەفۆن کە بۆ این بابێ ها ئیدە دەست لێدا سڕێتەوە، تاریخەکەی سڕێتەوە، ئەینێرین بۆ مختبر لەبەروی ما ئەو قەراردا. ئێمە خۆی مستەوردین دوایان. من لەگەڵتم لەگەڵ خەتای تویتیانی، بەس تو لەو شوێنە کڕیتە زیاتر نابێ بیکڕیتەوە. بەس ئێمە ئەمانە تاریخە دەڕۆین. ئەسڵێتەوە دەستی لێ نادەین. ئێمە دەستی لێ نادەین بۆ سرینەوە کە عالی. حەیاتم تو کەرێ بیکڕی پێی بلێ بلێ ئەمە لیزەریە یان ناگەرێ بزانین، گەرێ توش ئاگادار بی. خۆ تو نابێ هەموو تۆ حەفر بێ. نابێت تۆ هەموو دانەیە بکڕی. تو لە ئێمە باشتر خبرەت هەیە. وە خاوەن دوکان لێرێ بە یعنی بەو شوێنەی کە لێ کڕێ و جملە چییە پێی بلێ من شتێکمەوێ نەسڕێتەوە. ئێمە داوا لە هاوڵاتیان ئەکەین هەر شتێکیان کڕی با سێر ماوە بەسەرچۆکەی بکەن. بێگومان. یعنی ئێستا مەسەلەن ئەمە بەس ئاوا لۆگۆیەکیان داناوە سعرەکەی پێوەیە. بەس تاریخی پێوە نییە نابێ. گەرێم یعنی ئەو تاریخ نەفاذە، یعنی ئەو ماوە بەسەرچۆی پێوە بێ، یعنی ئەو بەروارە بەرواری بەسەرچووی گەرە پێوە بێ، پێوەی نەبوو مەیکڕن. تەندروستی یا داوا بکە بلێ کاکە کوا گونیەکەی کوا کارتۆنەکەی، با داوای بکە. ئەم زبزانەش هەمووی هەمووی هەیەتی ئایسە بۆ دێنە. ئێدە بۆمان بێنە. بەس تو لێرە دانێ دانە بۆی کە هەر هاوڵاتیە کڕی بۆی ئاگادار بێتەوە، نەزانێ مەسەلەن ئەمە سامان باتەوە ماڵ لەوانەیە هەفتەیەکی ماوە بەس ئاگای لێ نییە. خوشکە عەلی ئێمە هەر مەحاوەلە کەین ئەگەر نوی تاریخش بێ وەرناگرین. لەگەڵتم لەگەڵتم ئێوە حتا ئیستا هیچ خەلەلێکتان نییە، باشن، بەس ئێوە ئەم شتانە ئەمە تۆزێکە، ئەمە نوقسانیە، ئەم نوقسانیانش پڕۆکە ئینشاڵڵا هیچ نابێت. ئەوەتا بەرواری بەسەرچۆکەی ئەڕوا. ئێستا ئەمەش حجز دەکەین، عەینەن ئەینێرین بۆ مختبر. پێشەوە نمونەی خۆتان لێ بکەن. نا هەمووی fresh ن بیبەن بەسەر چاو. هەمووی حجز کە ئەینێرین بۆ مختبر. ئەرێ مەسە دانێکی لێ بەرە بۆ فەحس. دانێکی لێ بەرە. هەموو fresh ن مشکلەمان. ئەمەش دیشلەمەیە کاک محەممەد. ئەمە شەکرە کوڵۆکەیە بە کورتیەکەی. دیشلەمە بەڵام expire ەکەی سڕێتەوە. ئێمە وەک شۆرجەی پێنن دیشلەمە. دیشلەمە. ئەم دیشلەمەیە ئەوە تا ئەسڕێتەوە عەینەن. بێگومان. ئەمەش سەحزیەکەین. باشە ئەگەری expiry هەیە ئەگەر بسڕێتەوە یاخود ڕەنگی تێکەچێت؟ Expiry هەیە؟ کوا؟ ئەسڕێتەوە؟ یاڵا کوا؟ کوا؟ دانێکم بۆ بێنە هەبێ تا بیسڕینەوە. دانێ دانێ. ئەمە expire ەکەیەتی ئەوەتە. ئەوە نەما کاعلی. ئەخ لە کوێ؟ ئەوەتا ئەوەتا. ئا لە بانەوە تا ئەوەتا. کاک عەلی ئەمە تاریخێکی لێ نەدراوە هیچیان لێ نەدراوە. ئێ تۆ سێری کە هیچ پێ ئەو ها ها تاریخی لێ نییە. ئێ ئێ ئەوەی لێ نییە هەمووی جیاکەنەوە حەزی بۆ بکەن حەزی. ئەخ ئەمە پێوی نییە فەحسی بۆ بکاتەوە یعنی. ها ها. عەدەدەکەی چەندێکە بەس عەدەدەکەی حساب بکە. ئەوەتا لێرەش عەینە نەسرێتەوە ماڵ ئەمە هەمووی ئەسرێتەوە بۆ شتەکانتان ئەمە نیوەی دەرچوو. کاک عەلی موی مەزبوتە بە چییە شەریکات وا دێنی ئەمەش ڕەسمی ئەم شەریکاتە ئێمە لێیان لەگەڵتم سە ئێمە ئەمانان ێنین بۆ مختبەر بی بە ئاسایی ئێمە چەند چەند نەوع لێرە بی بە بەسەرچاو لە دوکانەکەی تو کە یعنی زەبتی بکەین هەمووی بە مەح سیقەمان پێ هەیە ئا ڕاستە ڕاستە ئێوە سقە ئێمە نێنین بۆ مختبەر بی بە بەسەرچاو دەرچوو سەرچاو سەرچاو ماڵ خۆتانە دەرنەچوو ئێمە ئەیبەین ئەیبەین بۆ سوتانن بەسەرچاو بەڕێزان هەر خۆراکێک کۆدی expiry پێوە نەبێ دەستی بەسەراگیرێ و بەشێکی زۆریشی تاکو ئێستا کە شوێنی expire ەکەی کۆدەکە بەدەستە جوڵێنن ئەسڕێتەوە مەخۆی بۆ خۆی گومان و کێشەشی بۆ بەشی چاودێری تەندروستی کەرکک دروست کردووە. قانونيا اي قانونيا احسن هسه هذا مثلا سنه جاي اجي اشتري من عندك انا ايش ما ادري ما سنه لا جاي احنا عندنا عندنا شلون عندنا س- شو اسمه كارتون ماله شقواني هسه انا القيها اجيب لك اياها مو هذا ما يصير اي وياك الفل من إيه. نبغى نسوي فل ما إيه. عندنا اشكال بس بالفل طبعا مو نظيفات لا، كل لا. واحد يجي يلعب به استاذ استاذ انت تسوي هيتي نعم. خلي قونيه هنا هاي إيه، تمام. الخانه خلي قونيه مالته آه، قونية هنا كده ثاني شيء. اه اللي بس يبقوا عداينا ليره مو لا، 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 خلي المواطن يجي لما يشتري هذا البضاعه نعم، إيه، ايه لما يشتري هذا البضاعه يباع هاي قونيه مالته و expire ماله موجود لا، خلنا التاريخ بس- النفاذ لا، لا، بس. احنا قصدنا على تاريخ النفاذ ما كاميرا كتان بيبيني بس وا وا پێچایانە بە عادی هیچ نەیبینێ کەس نەیبینێ باشە. خواوە چی باشە ئەم گونەیە بۆچی پێچرا بوو؟ اما تاريخ مو ئەوە تا هێشتا زۆر بوو. ئەوە تا ئەوە سە تاریخەکەی لێرە تاریخ الانتاج وایە 2024 ئەوە تا مانگی دوو باشە بۆ 2027 مانگ مانگی دە دە. ئا. ئەمە خۆی گونەی چی بوو؟ ئەم- ئەمەین بەهاراتە بەهاراتە مۆرینگا مۆرینگا. ئەوە تا. ڕاستە ئەو ئەمە هی مۆرینگا بەهاراتە ئەمەی بەهاراتە ئەو بەها هذا هم عندنا هذا باشە ئەمە بەهاراتەکەی لەکوێیە؟ هذا بهارات هنا موجودة هنا؟ اي موجوده هنا هذا هذا اي البهارات. هذين البهارات هو دا يجيب شو اسمه قواني يسوي فل حتى يعمل يكون آه، هذا لازم لازم يكون جوا هنا حتى الناس يعرف صح. إيه، صح. تواطؤ، أما دبرين من هو نقصها قدام بالضبط سێری کە کاک محەممەد ئەمە ئەمە بەلەد المەنشە هەندە باشە تێگەی تاریخەکەشی 24 مانگ سێ ئینتاجەکەی وایە 2026 مانگ بەرواری بەسەرچۆکەشی 2026 مانگ سێیە وایە. 26 ڕاست تێگەی ئەمانە هەمووی تەواوە بینیتەوە ڕاستە بەهارات بەهاراتە ئاخ بەس داینا وا کردێتێ بنەوە بە حیاتی خۆشی نەیدۆزێتەوە کێشەی ئەم ئەم جبنە چییە؟ ئەم زبنامە بەرواری بەسەرچۆکەیەوە تا سڕێت ئەسڕێتەوە ئەمە زۆربەی کێشەکان تاکو ئێستا ئەو بابەتەیە ینی ئەو بابەتە ئەمە بە غەڵەتی دێتە ژوورەوە بۆ ناو کەرکوک واتا ئێمە کێشەمان لەو لاش هەیە ئێمە ئێستا نێرین بۆ تاقیگە ئەگەر لە تاقیگە دەرنەچوو ئەو کاتەی ئێمە کتابەکەی بۆ بەغا و جارێ ئەمە ئەکسەر ئێمە فڕێدەین و ئەیسوێنین لە تەمەر سەحی. بەغدا ئەتوانێ هەناردەی ئەم جبنە ڕابگرێت نەیاتە کەرکوک؟ بەغدا ئەتوانێت کتاب بکا بۆ هەموو ئینا حدودەکان دەروازەکان. دەروازەکان بۆ هەموو دەروازەکان بیکا و ئەو کاتە ئیتر ئەمە نایەتە ژوورەوە. ئەو کاتە توانێ لەبەرئەوەی ئەمە ئەگەر بچێ بۆ بۆ مخت بۆ تاقیگە لە تاقیگە کیمیاویەن ئەمە دەرناچێت. ئەمە خۆی بۆ خۆی گەورەترین کێشەیە بۆ بەڕێوەبەرایەتی تەندروستی کەرکوک بەشی چاودێری لەبەرەوەی زۆربەی خۆراکە بانیانەکان. Expire ەکەی سڕێتەوە، ئەمە کێشەیەکی گەورەی دروست کردووە، لەبەر ئەگەر بەسەری چووبێ ڕەنگە خەتمێکی تازەی لێ درابێ بفرۆشرێتەوە بە هەمان شێوە. دەرەچێت ئێمە نێری بۆ تاقیگە لە تاقیگە سێ ڕۆژی پێچێت 72 ساعت دوای 72 ساعتەکەی مە نەتیجەکە وەرەگریت ئەو کاتێ ئیجرائاتی تریش ئەو کاتێ ئێمە ئیجرائات وەرەگریت. بێگومان لە دوای بردنیشی بە هەمان شێوە ئیجرائاتی دیکەی لە پشت ئەنجامەدرێ بەڵام گرنگتر لەو بابەتە من ئەوم پێ گونجاوە کە کاک عەلی باسی کرد لە دەروازەکان نەیاتە ژوورەوە زۆر گونجاوترە تاکو تەواوی ئەم کێشە و گرفتانش لە ناو مارکێتەکان دروست نەبێت. ئەمە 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 ئەزنەبیە ئەمە ئەمە ئەزنەبیە نازانین تر سینیە ئەمە گەرێ ئێمە کتابمان بۆ هاتووە لە وزارەی سەحەی عێراقیەوە هەر مەنتوجێ بە عەرەبی نەنووسرابێ لەسەری یعنی عەرەبی و ئینگلیزی مەدە عەرەبی ئەو وڵاتە مەدەلەن فەڕەنسی بێ هۆڵندی بێ ئەڵمانی بێ گەرێ لەسەری بێ و ئەو کاتە ئەمە شیاوە بفرۆشرێ بەس ئەگەر بەس یەک زمانێ بێ هین ئەو وڵاتە بێ نابێ. ئێستا ئەمە نازانین مستورد نییە ئەمە ناو خۆیە. ئەزام ئێستا ئەمە نازانم من نووسراوە 23 ئەمە ئینتاجە بۆ چەند ساڵە بۆ ساڵێکە بۆ دوانزە مانگە ئێ دێڵە کارتۆنەکەمانەوەیەوە ئەوسە تەئکید دەکەین لێی. بەڕێزان ئەمەی کە بەدەستی ئێمەیە ئەمە ڕەنگە منداڵەکانمان زیاتر بەکاری بێنێ ئەمە بۆچی وتت ئیتلاف لەبەر چی؟ ئەمە لەبەرەوەی ئێمە کتابمان بۆ هاتووە بە یەک زمانێکە. باشە. ئێمە ئەوەی داخل عێراق بێ. باشە. لە دەروازەکانەوە گەرێ بە دوو زمان بێ. باشە. ئێمە زمان گەرێ بە عەرەبی نووسرابێ. باش. تێگەی؟ ئەمە بە یەک زمانێکە. ئیستا داوامان لە خاوەن دوکانەکە کرد بۆی کارتۆنەکەمان بۆ بێنە بۆی وەستەکەمان بۆ بێنە بزانین ئێمە تەئکید کەین لەسەری بزانین ئەمە لە کوێ کڕاوە و ئەمە گەرێ ئیستا ئیتلافی کەین ئێمە. ئەوەی کە لێرەیە هەمووی ئیتلاف ئەکرێ. ئەمە نازانین چۆن هاتەتە ژوورەوە. ئەمە بە بەڕاد هاتووە، بە قاچاغ هاتووە، بە هەر شتێک هاتبێ. بێگومان. ئەمە زۆر زۆر خراپە. گوێ بگرە ئێمە ئەم جارە نایبین. بە جاتر مۆزەفەکانم بێ یا خۆمان بین هەمووی ئەبین. ئاگەرێ سێری کە ئێستا ئەمانەت بینیوە ئەمە بەرواری بەسەرچووی لەسەرە کامیرەکەمان ئێزگەوە بێ ئەمە بەرواری بەسەرچووی لەسەرە ئەمە نییە لەسەری ئێمە بۆمان هاتووە مەحەلیە ئەلێ مەحەلیەکان هەمووی با خەتمی لەسەر بێ ئەلێ با هاوڵاتی ئاگادار بێ ئەمە این چەند ڕۆژە این مانگێکە دوو مانگە خۆی تا سێ مانگە سێ مانگ زیاتر نییە. دووەمش ئەمە گەرێ لە دەرەجە حەرارە گەرێ ناو بەڕاد بێ نابێ ئەوە لە دەرەوە بێ. ئێرە مارکێتێکی جیاوازترە هەر لە گەڕەکی ڕەحیماوە ئێرەی کە هاتینە سەرەوە دیارە مەخزەنە شوێنی با بڵێین ئامادەکردنی ئەو خواردنانەی کە بفرۆشرێ لە ناو بازار بە شێوەیەکی گشتی ئێرە شوێنێکی جیاوازترە بەڵام هەر لە گەڕەکی ڕەحیماوەین. وەرە کاکە وەرە. برام وەرە. ئەمە تو بۆ expiry بێنی لە خۆتەوە؟ ئەی ئەمە کێ لێی داوە؟ ئێ باشە باشە ئەمە کێیە کام مەعمەلە؟ ئێ بۆ ئەم بەیسە ناوەکەی مام دەرێ تا سیوێکی حەوتە. نا نا ئیستا تۆ بۆ خۆتی نەکەی ئیستا هیچمان بۆ ترسی مەترسە کاکە ئێمە سوالت لێکەین تو جوابمان دەرەوە حەقی خۆتە خۆ ئێمە هیچمان نەکردووە ئەمە بەس هینا ئەمە گەرە دانی ناو بەڕاد ئەمە تێکەچێ. بس شوف التعفن بيه تعفن تعفن وبعدين هذا ليش ما بي expire ما بي مكتوب بال... بالايراني بالعراقي مكانه فارغ. ما مكتوب شيء. ما مكتوب اي شيء طه فارغ. حتى رقم جواز الانتاج مكتوب ايراني صح. ايراني. بس بالعربي ما مكتوب؟ ما مكتوب. كل شيء ما مكتوب به. یۆم کاکە کوا خاوەنەکەی؟ چکلێت گەرێ لە ناو بەڕاد دانێ بەڕاد. انت دتشتم الريحه؟ كله تعفن. ئاینە مانێ ئەم چکلێتانە ئەمە مشکشتێ فازە مشکێ لێرە. والله. اكيد فار ميت اكيد. بزان چی بۆنێکی دێ بۆن کاستەکە کاست. کەی؟ ئێ بۆی لایمە بێن پاچکەیتەوە مەجالت نییە؟ کورە چێشتی خوا بۆ خۆی تا وەرە بۆنیکە ئەلێم ئەمە مشک ئەوە تا تۆپیوە مشک تۆپیوە جەرس تۆپیوە وەرە وەرە بۆنیکە وەرە. سەیری کە ها. جدی بۆنێکی زۆر ناخۆش. دایگرن دایگرن دایگرن. بۆنێکی زۆر پیسە. دایگرن حیاتم دایگرن. مشک و شت لێرە تۆپیوە. استاذ محمد. نعم. Expire. Expire. Expire 2024 منتي. ئەمانە شەربەتە ئەوەتا ئەمە شەربەتە ئەم شەربەتە expire ە ساڵێکە بەسەر چووە. ساڵێکە بەسەر. خاوەنەکەی شێلێ مایگەڕێینەوە بۆین بۆ شەریکە. ئێمە چۆنە بێ؟ ئەم کاستەرانە 2 ساڵ expire ە 2 ساڵ. دوانزەی 23ەوە. 2 ساڵە بەسەر چووە؟ کاک محەممەد ئەوەتە سەیرکە. وایە. 2023. 2023 2 ساڵە بەسەر چووە. نامەما ئەمە چی لێکەی خاڵۆ ئەمە 2 ساڵ. یعنی شەریکە ئەم شەریکەی ئەوەنە واقعە. یعنی شەریکەم نەبینیوە بە حیاتی ئاوا سەقەت بێ. شەریکە هەموو ساڵێ جەردومەر دەکات. چۆنە بێ 2 ساڵ لە بیری چووە؟ یا ئێوە ئەمە دەرێکە نەیدەنە خەڵک. ئێ بەخوا بۆ دادناوە. کەی؟ ئێمە بۆت فڕادەین. تەواو وەرە بانە کامێرەکان با بێ بۆمان. لە مەخزەنێک کە لە خوارەوە بوو، مەخزەنێکی تر شاراوە هەیە لە دیوی سەرەوە. لە خوارەوە مەخزەنێک بوو، ئێرەش مەخزەنێکی ئەمە مەخزەن تری، ئەمە هەر جارێ دێن بەعزار ئەمە بەتاڵەکە هیچی لێ نییە. باش. ئەمە سەری لە تیمەکەمان تێکداوە. چۆن؟ جارێ ئەشیا دانا، جارێ ئەشیا دانانە. ئەلێ من ئەمە بەکار نایەنم. ئەوەیە مەوزوعەکەی. ئەمانە ئەمە ماجی، ئەوەتا ماجیمان دۆزیەوە، ئەوە لە مانگ دووە تەواو بووە، مانگێکە زیاتر. مانگێک زیاترە. ئەمە لە مانگێک زیاتر ئەم ماجیە تەواو بووە، ئەوە 1 2 3 4 5 کارتۆنە بێت تقریبا. 5 کارتۆن. ئەوە کاستەر ئەمە 2 ساڵە تەواو بووە کاستەر. ئەوە بڕواری بەسەر چووەکەی 2 ساڵە بەسەر چووە، ئەمە دایناوە هەڵی گرۆ نازانم بە تەمای چی ئەمە. بەشێکی زۆر لەم خۆراکانەی کە لەم مەخزەنەی دیوی قاتی سێیەم بوو هەر هەمووی بەسەر چووە و هەر هەمووشی دەستی بەسەر ئاگیرێت و ئەبرێت بۆ فرێدان. بینەر بن. ئەمەمان بینی ئەمە تێک چوو، ئەمە سۆڵ خەزنی پێرێن. باش. ئەوە ئەمە کەفی کردووە. ئەوە تا کەفی کردووە، ترشاوە. با لە دڵی نەمێنێ، لە تو مەیە لە ئەمە ئەکسپا. ئەمە کاکە، ئەمە سۆڵ خەزنە. سۆل خەزنە زانێ یعنی چی؟ ئەمە بە جوانی هەڵنەگیراوە، ئەمە کەفی کردووە، ئەمە بۆنەکەوە تا بۆنی ترش ترش هەر بۆنت کاستەکە ئەمە. ئەمە ئەگەر هەر هاوڵاتیە بۆ ڕۆژی شکانن ئەمە بخوا، خۆت وتت بینێ، خۆتە لێ ئەلێ بەسە. سوپاس. راح ننزل لجان عليه. نعم. ورا 12 يوم. اي بالضبط. اذا هذا موجود نغلق المحل كامل. تمام. لان هذا بمخالفاته هواي. اكيد. يعني خلاص. ئەکید دکتۆر سینان پێم وابێ گەشتەتە لای لوتی لەم بابەتاڵێ 12 ڕۆژ ماوە ئەم خۆراکانەی پشتی منەوە 12 ڕۆژی تر بەسەرە چن سەرجەمیان ئەڵێ 12 ڕۆژی تر ئێمە لیژنەکانمانە نێرینەوە بۆ ئێرە ئەگەر پابەندی مەرجەکان نەبوو بێتن و ئەمانەیان لا نەبرد بێت یاخود نەفرۆشرا بێت ئەگەری هەیە دوکانەکە یاخود مەخزەنەکەی پێدا بخات. من لەو چاودێرە لەگەڵتان بەردەوامە بم. لەم چاودێرە بەڕێزان تەنها لەم پیکابەی پشتی منەوە کە پیکابی تەندروستی کەرکووکە بەشی چاودێری ئەتوانم بڵێم زیاتر لە 50 کارتۆن و 50 جۆری خۆراکی جیاواز لە کشمیش و لە کۆمەڵێ خواردنی تر کە ئاماداکرێت لە مارکێتەکانە فرۆشرێ سەرجەمیان expire و دەستیشی بەسەرا گیرە دەبێ فڕێ بدرێ. نا انا ابو حيوانه كاكا ابو حيوانه اذا بيبان ابو حيوان لا والله يا ابو حيوانه هي مني والله منك بس ابو حيوان انا ابو حيوان بو نايبا والله انا ابو حيوان بس لعراق ابو حيوان شد قناوي دان بس دكتور بس لعراق قوي قناوي دان حيوان دكتور يا حيوان ما خومان گۆشتەکەی خۆیناکە معقولە بۆ سەحەت خۆمان بڕۆین گەناوی بدەینێ بڕۆین پیسی بدە تخوا تۆ قبوڵەکەی ئەی چۆن ئەی چۆن وتت بۆ حیوانە من نییە ماما تو گەناوە دیتە حیوان نەبا خۆ ئەی بۆ قسەت کە ئەمە قسەی عەقد کرد. بۆ خوا بۆ حیوان. ئێ بۆ خوا قسەت کرد؟ ئێوە چۆنە بێ بۆ خوا قسە بکەی؟ تۆ ئەسڵەن گەرە نێلی. مامە گیان من بێرە هات بوتەوە بۆ فرۆشتنەوە وتم بۆ حیوانە. ئەدەر مەرەوەندەوە دکتۆر گیان. ئەلێم خاڵۆ ئەمە گەرە تو قبول نەکەی. من کابراێکم ڕێڕۆ منە بۆ من ئەزانم ئەزانم تو نابێ قبول کەی ئەمە بۆ حیوان بێ. ئێ وەڵا گەرە شت جوانی بدەیتێ. منە بە شەرکەم. گەرە شت جوانی بدەیتێ پاکی بدەیتێ. ئێمە ئەو گۆشتە پرۆتینی تیایە ئیسفادەیە بۆ بەشەر. وایە؟ ئێمە بۆ شەڕەکەین کاکە ئێمە قابل ئێمە ئینسانین شار بۆ حیوان هاتووە ئێمە ئینسانی قەت شەڕ ناکەین ئێمە قەڵە ئێمە قەڵەم وەرەقەمان شەکەتان زۆر جوانە دەستان خۆش بێت لە کارەکانتان. دەستی جەنابتان خۆش بێ بەڕێزان گرژێکە یاخود مناقەشەکە لەسەر ئەو خۆراکانەیە کە کە ڕوو لی داوە فڕێ دراوە دکتۆر علی پێی گونجاو نییە لەسەر شەقامەکە بێ ئەمەش ملاحەزەیەکی دیکەیە. نابێ خۆر لی بدە کاکە حیاتم چی ژوورەوە تا دەرت کردە دەرەوە تۆ باسە گوێ بگرە گوێ بگرە خاڵۆ یعنی تۆ هەموو ڕۆ ئەم ئیسە بۆ دێ یعنی ئەوەنە کارتۆن ئیسە بۆ دێ نا ئەم ئەشیانە تو لە دەرەوە داینانەی یعنی ئەو قەپاتەکەی ئێکوا تەبریدی تایە چی تایە چەند مەترە ئەوە تا هیچ مەرجێکی نییە لە ئەمە غەڵەتە ئەوە کاک ئەمە بزە پشتی پیسی ئەمە ئەمە گەرێ ئەم ئەشیانە دەربکەی ئەوە بتاوێتەوە بە ئیسراحەت خۆی ئیش بکە کاک. ئەمە یەکەم تێبینی دکتۆر عەلی لەسەر ئەم بەفرگرە کە پیسە تاوێن نییە. ئەمە چییە؟ قەیمە تۆ ئەمە گەنجی ئاوای ئەمە چۆن ئیجازەمان داوە پێ لە دووی 12 شەوە تەواو بووە قەینە زۆر پیسە دوکانەکە سێری کە ئەمانە چییە ئەمە یەک مجەمیدەیەکە نییە پاک ئەوە پاک ئەوە ئەوە تا پاک سێ کە بانی کە سێ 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 سێر سێر ئەو ئەوانە کە ئەو بەینانە کە سێر کە سێ وەرامێ کامێرەکە کە نێز بێەوە بێ سێ هەمووی پیسیە با تو دەرنەچی بڕۆ لەوە سێری کە سێ کامێرەکەکە سێرەکە حتا حتا بنەوە ڕوویەوە یعنی یەک مجەمیدەیەکت نییە پاک پاریاو بێ هەمووی پیسە سێری کە سەقفەکەتەوە کون بۆ تێپت لێی داوە تو دوکانەکەت بچووکە توانی سەیتەرەکەیتە سەری بەس زۆر پیسە قیمەت نابێ قیمە دروست بکەی ئاوا نابێ بیکەیتە ناو جەمیدەوە قیمە چێ دێ و دەقەیە بۆ یەکەی تۆی دیتی نییە ئەمەنە دانەی لەوێ لە دەرەوە خەڵەتە هەمووی حەقت چیە تو تو نابێ وای لێ بکەی چێ بێ ئەوێ و دەقەی بۆ یەکەی نییە حازرێکەی داینەی بۆی تێگەی ئەمە غەڵەتە ئاها ئێستا چۆن یەکێ دێ ئاوا بۆ یەکەی نەک بیکەیتە ناو مجەمیدەکەوە هەڵیگری دوکانەکەت زۆر زۆر پیسە بەکەڵک نایە. باش تۆ قەسابت بینیە فەلافل بفرۆشێ خاتر خاتر کەعبە. قەسابت بینیوە فەلافل بفرۆشێ؟ ئاخە ئەمە چۆن ئەبێ بەس پێم بلێ یعنی ئیستا یعنی هەر خۆت بیر بکەرەوە ئەم فەلافلە چییە تۆ قەسابی قەساب فەلافل هین مەطعەمە هین دوکان لەفەیە ئێ دێن بۆی بۆڵێ بۆ بۆی کەی چی قەیتێکە نابێت تو فەلافل بکەی کاکە تو قەسابی گۆشت ئەمە گۆشت تایە ئەمە نۆکە هەمووی نۆکە نۆک و بەهاراتە ئەمە چییە؟ ئەم سێکە ئەمبە دروستەکە سێریکە جۆ بگرە کاک محەممەد بەڵێ ئەم دوکانە قەسابە و ئەمبە دروستەکە ئاخە چۆنە بێ بەس پێم بلێ سێریکە تو مەعمەلی مەعمەل عەمبای تو گۆشت گۆشت فرۆشی گۆشت فرۆش گۆشت فرۆش حەقی نییە بە دوکان لە فۆوانەوە ئەمە عەمبەیە گەرێ مەعمەل بیکە مەعمەل ئیجازەمان داوا پێ دۆتا گۆشت چێ نایە سەریکە ئەو تاوە ئەوە تاوە لزنەکەی بۆ پێت نالێ بۆ پێ چێ چی نایلێ ئێوە پێت نالێ من حەقم چییە بۆی فرۆشی تو گۆشتی گۆشت حیاتم تۆ تا من دامە پێت من ئاگام لێیەتی بۆ گۆشت دامە پێت نییە شتر بفرۆشی لە خۆتەوە نییە پێش وەخت چییە مامە ئەوە ترێ پێش وەخت پێت بڵێن ئێ تۆ تا ئەوە تا ئەوەی جازەکە چییە دەی چییە خوێنرێتەوە ئێ تەواو معقولە تۆ عەمبە بفرۆشی ئەوەتا ئەم مجەمیدای باشە یانی پاکە پاکە بەڵێ. بەس ئەمە ئەمە سێمی بینی لالۆنی نایە سەرەوە. ئەمە ئەی بەسێ و ئەتاوێتەوە ئەوا مەعقولە ئەمە بەم لالۆنە ئەمە ساردەوە بێ. ئەمە هەر لادا ئەمانە لادا بڕۆ بیکە ناو دایانێ ئەگەر بە ڕادێتر دابنا عەرزی بکە زۆر زۆر اعتیادیە ئێمە هیچ کێشەیەکمان نییە بەس ئاوها داینێ ئیستا ئەمە لە بەیانیەوە سێکە ئەو ڕەش بوونەوەیە هین ئەوەیە لە مجەمیدە دەرت کردووە ئەمە گەرن ناو مجەمیدە بێ ئەوە تا خەریکە ڕەشە بێتەوە تێکەچی حەیات ئەمانە گەرن لە ناو وەک ئەمە چۆن ئەوە تا ئەمە عەیبەیە بە ڕادێتر دابناوە بڕۆ ئاوا دروست کە بۆ خۆت عەزەکەی بە درێژی والله ئەگەر کامێرەمان هاوکار بێ. قیمە نابێت دروستی پێ ئەمە چیە منە قیمە قیمە لە شوێن خۆی یەکسەر بەکتریا و ڤایرۆسە حیات ئەمە غەڵەتە ئەم قیمانە مەمنوع ئاوە دروستی بکەیت باشە داوایەکەن ئەو دەقەیە بۆ یەکەی نیە حاکوا ئەمە کەی حازرە ئەمە دادناوە بۆ فرۆشتن نە ناو کیسێ نە ناو هیچ دووەمەوە ئەو مریشکاوە سێری کەم یعنی هیچ مەرجێ تەندروستی تیا نییە ئەم مجەمیدەی تو کە کرتەتە قیمە مریش لەگەڵ گۆشت سەگەرە فڕی دی بەس تەبلیغ دەکەین ئەمجارە جارێتر جارێ تر بەس ببینین ئەوە قیمەتە یەکسەر دوکانەکە داخەین باشە لێڵ زۆر پیسە زۆر ئەو قیمانە نابێ ئەوها چی ئەو قیمە بخوا بە خۆت توش نەخۆشیە بێ. لەبەرەوەی گۆشتەکەش لەگەڵ گۆشتەکە گۆشتەکەی داناوە گۆشت و مریشک پێکەوە مریشک نابێت دوان یەکسەر تەلەوە دروستە بێ لە بین گۆشت سوور و لەگەڵ مریشک یەکسەر تەلەوە دروستە بێ بێگومان ئیستا دەریکە پێت ماوەتە دەریکە. حەیات مریشکەکە دەرکە مریشکەکە لە دەریکە دەریکە حەیات ئامانجی ئەم تیمە بۆ باشتر بەڕێبردنی تەندروستی هاوڵاتیانە بە شێوەیەکی گشتی ئەو قیمەیە مەمنوع قیمە بکەن ئێمە لەو چاودێرە لەگەڵتان بەردەوامەبین. باشە ئەم پەڕوانە چی ئەمە لێرە دابنەوە؟ ئەوانە هەمووی دەرکە پەڕۆمەڕۆ نابێت بمێنێ ئەمە نۆی سێ ئەمە پێنجی سێ نۆ یعنی دوو ڕۆژ پێش سەکەڕیتە ئەو داخلی پارەکە چ بگرە تخوا ئەم مجەم ئەمە ئەم بەڕادە زۆر پیسە مجەمیدەیە پیسە پیسە بێ حەقی چیە هەفتانە بۆ ئیشوی تو ئیشت قەسابی هەموو هاو کاشت چەنێ پاکە ئەتوانیم لێم پیسە ئەوەتە ئەمێ بزانە پاکە ئەتوانیم لێم پیسە بەس تو ئەمەت پیسە ئەم مجەمیدەیە ئەوەتە گشتی خوێن سێری کە ڕۆژانە گەرێ ڕۆژانە حەیاتم نابێ هەفتە تو بە هەفتە چۆنە بێ یەک هەفتەیەک ئینجا بیشۆی سێرم پەڕوانە سە بۆ دەری ناکەی گرتن کوا ئەو جامە شکاوە چییە؟ شکاوە گەرە دەریکی دانێ تازە دانێ تێگەی ئەو ئەوانە خوێنە هەمووی ئەو خوێنانە گەر هەڵگری ئەو لالۆنانە چییە؟ ئەوە جاروێ دیتە بان گۆشتە هەر یان بۆ بنی بۆی خوێناو نەداتەوە سفرەیە. لە سفرە هەرزانتر. ئێ ئاقای گۆڕم بەس حالی. ئەرێ مەرێم سفرە هەرزان داینا ئەمەنە دانە هەزار دینارە ئەمەنە فڕەیدە حەیاتم دەوە فڕەدە فڕەیدە ئێ سفرەوە چیەوە دە فڕەیدە حەیاتم ئەزانم بەس ئەوە تو ئەو شتێ دانراوە کۆن لە دوێنێ دانراوە ئەو لایلۆنانەی بکەرەوە پاچی بکە ئەم جامانەی سێری کە چ پیسیەکە سێرەوە بانەم بانە چیە شت زیادە فڕە دەمەیەرەوە حەیاتم حەیاتم ئەمە بە حەیاتی پاکت نەکردووە ئەوەتە بارە وەڵڵا زێ دیارە دیار ئەوەتە ئەمە گەر ڕۆژانە بیشۆی بیسڕی وا دەرناچێ زۆر زۆر پیسە یەڵە بنووسە دەفتەرەکە کوا تەقدیر مەوقف دەکەم بەس تو سیانە داناوە پیسە ئەوەتە کامێرەکە با سێری کە سێ تەورە هەر سێکی پیسە دووەم ئەمە نابێ ئەم ئستیل ئاوا ئستیل بێگەرێ. هەمووی ئیستیل بێ. ئێ گەرە فڕێ تو نیەتت نییە فڕەدان شتە کڕیە تا مردن ئەبێ ئەماناوتە بکەرەوە دەی ئێمە ستیل ماوە سپی و جوان بێگەرێ ئەو ئاوا ئاسن بێ نامانەوێ ئەو چەنگاڵانە یاڵە چەنگاڵەکان بکەرەوە هەمووی بکەرەوە بۆمان یاڵە سەفا ئەو چەنگاڵانەی وا هینی پێوە نییە وا ستیل نییە ئاوا سپی و جوان بێ ئەوانە دەستی ئەوانەی تر هەمووی بزان چەند دانەیە تلافی کە. ئێرە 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 ئەمانە بکە بەڕات شت تێ عەڕدی کە جوانترە تێگەشتی؟ کاک ئەحمەد ئەمەش بنووسن بلێ يحتاج إلى براد لعرض المواد. ئەو چنگاڵانەش ئتلاف تێگەی ئەو مجەمیدەیەش ئەوە پیسە غير نظيف مجەمیدە ئا یادەوە حەمە شۆر کاکین سەفا شوێن تەقتیعەکەش لێرە بنووسی غير نظيف. بەڕێزان هەڵمەتی چاودێری تەندروستی کەرکوک بەردەوام ئەبێ و بەرنامەی چاودێریش لەم ڕێیا دێتە کۆتای ئەم بەرنامەیەی بۆ هەفتەی داهاتوو لە چاودێری تر و بابەتی باشتر و گرنگتر لەگەڵ ستافی تەندروستی کەرکوک دێینەوە خزمەتتان. ئومێدەکەین سەرجەم چێشتخانە و کۆگا و فرۆشگا و گۆشت فرۆشەکانیش بە هەمان شێوە کارێک بکەن کە ئەمڕۆ تەندروستی کەرکوک ڕخنەیان لێ نەگرێ بۆی باشترین خۆراک یاخود باشترین خواردن پێشکەش بە هاوڵاتیان بکرێ. ڕێزی محەمەد عەلی ئوستافە قبوڵ بخوازن. سپاس بۆ تیمەکانی تەندروستی کەرکوک. بمێنن بەخێر.